بە ساڵاچوان لە دەڤەری گەرمیان هاوشێوەی چین و توێژەکانی دیکەی کۆمەڵگە بەگرین لە حکوومەت بە ساڵاچوانی شارۆچکەی کەلاری ناوەندی داری گەرمیان ڕۆژانە بە ناچاری جێگەیەکیان هەڵبژاردووە بۆ ئەوەی تیایدا کۆ ببنەوە لەگە شوێنێ باشدا دوکان و مکان نیە مەزین دوکانە وەچینەمان دوکان خەڵکی ئەمە لەێرا بێ منەتە و خۆرەچاوە باشە وەڵا حەزی لێەوەکە گیسە هاودەم یەکن بۆ خۆیان دانستنەوە چکە هیچ کارێکیان نییە و ناچ ئەچیکێ شوێنیانێ ئەڵرە باشەکە بە ساڵاچوان داوای جێگێکی ئارام و پارک دەکەن بۆ ئەوەی دوو لە ژاوەژاوی ئۆتۆمبیل تایدا کۆ ببنەوە ناشی شارنەوە باس لە زەمەنی گەنجێتی خۆیان دەکەن وەڵای باش باس زمانە خەدی مەکەن و ئەی شتێ لە خۆشە و ئەوسا سوا بوو ئیسە نەماینەوە پارگێ بجوانمان بۆ بکەنم پختە جوان ئەیمە ئەمە حاڵ لێرا لە بەرام خۆرەتاوە دانیشتین هیچ کارێکمان نییە و ئەچی بکەین بچین بکەم چینە ئەوێ لێوێ حساوکە کەم لەسەر ما پڕانمانمە تەمەند دەڕوا و ئاور ناداتەوە ئاخۆ بە ساڵاچوانی ساڵانی داهاتوو کە گەنجەکانی هێستن هاوشەوەی ئەم بە ساڵاچوانە بێجێگە دەبن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان